ئێستا لەبەرەوەی تر بەرەو گەرما ئەڕۆین یانی تیشکی خۆر زیاتر نزیک ئەبێتەوە و لەوانەیە ڕۆژانە هەموومان بە پێی ئیشکردنی خۆمان تیشکی خۆر زیاتر لێمان بات یان ئەو کەسانەی زیاتر ئیشەکانیان لەبەر تیشکی خۆرایە ڕووبەڕووی پێستمان ئەبێتەوە یاخود زۆر جار پێستمان تووشی هەوکردن ئەبێ یاخود تووشی سووتانەوە ئەبێ یاخود زۆر کەس هەیە هەستیاری بۆ دروست ئەبێت و زۆر کەسیش هەیە وشکبوونەوەی پێستی بۆ دروست ئەبێت بەتایبەتی ئەوانەشی کە بەڕۆژوون لە ئاو دوورکەوتوونەتەوە لەوانەیە پێستیان بەرەو وشکبوونەوە بڕوا لەگەڵ ئەمانەیە کۆمەڵێک بابەت یاخو کۆمەڵێ دەرمان یاخو کۆمەڵێ چارەسەر هەیە کە تۆ بتوانی بەکاری بێنی یەکێ لەوانە دژە خۆرە یانی لەوانەیە زۆرینەمان ئێمە لە ڕێگەی پزیشکە بەڕێزەکانەوە بەکاری بهێنین بۆ ئەوەی کە بتوانین پێستی خۆمان بپارێزین بەتایبەتی ئەو بەشانەی جەستەمان بەتایبەتی دەستەکانمان یاخو ڕوخساری دەموچاو و ملمان کە ڕۆژانە بەرکەوتنی ئەبێ لەگەڵەوە یاخو قۆڵمان زۆر جار بەپێی تیشێرت و ئەو کراس و ئەوانە کە لەبەریەکەین ئەنجا من حەزەکەم لە تۆ دەست پێ بکەم تۆ تا چەند دژە خۆر بەکارەیەنی بۆی کە پێستت تووشی هەستیاری نەبێت؟ زۆر باشە من دژە خۆر تەنانەت بۆ ئەو کاتانەی کە پڕۆگرامیشمان هەیە بەیانیان ئێستاش دژە خۆرم بەکار هێناوە من ڕۆژانە دژە خۆر بەکارێنم چونکە وەکو تۆ باست لێوە کرد کۆمەڵێک سوودی تەندروستی زۆر باشی هەیە بەڵام ئەوەی گرنگە لە کاتی بەکارهێنانی دژە خۆرا باسی لێوە بکەین سەرکۆ ئەویش ئەوەیە دژە خۆر ئەوە نیە کە تۆ بۆ نمونە بەیانی یەیتە دەرەوە لە ماڵەوە هەتاوەکو ئێوارە کە ئەڕۆیتەوە خۆت لەبەر تیشکی خۆرا دابنێیت و بڵێی تاو ئیتر خۆ من دژە خۆرم بەکار هێناوە بەپێی وتەی پزیشکەکان ئەڵێن دژە خۆر بۆ ماوەی دوو کاتژمێر سوودی هەیە واتە تۆ ئەبێ دوو کاتژمێر جارێک ئەم دژە خۆرە لەسەر ڕوخساری پێستت جارێکی تر دووبارەی کەیتەوە کاریگەریەکەی کەم ئەبێتەوە بۆی زیاتری کەیتەوە. بەڵێ. کەواتە گرنگە هەریەک لە ئێمە دژەخۆر بەکاربێنین، باست لە خۆر و دژەخۆر و ئەم بابەتانە کرد، بێگومان دژەخۆر خۆر ئەگەرچی ڕەنگە زیان بە پێستمان بگەیەنێ زۆر کات تووشی هەوکردن و ئەم بابەتانەمان بکا، بەڵام لە لایەکی ترەوە سوودێکی زۆر باشی بێت بۆ تەندروستیمان، ئەویش ئەتوانین بیکەین بە سەرچاوەیەکی سەرەکی بۆ وەرگرتنی ڤیتامین دی، کە تەوەری یەکەمیشمان قسەکردنە لەسەر ڤیتامین دی، کاریگەری ڤیتامین دی لەسەر تەندروستی ئێمە چ ڕۆڵێکی هەیە ڤیتامین دی ئەگەر بێت و ئێمە ڤیتامین دی لە جەستەمانا کەم بێت چ نیشانەیەک لە ئێمەیا دەرئەکەوێت بۆ ئەوەی کە ئێمە دواجار بزانین کە ئەمە ڤیتامین دیمان کەمە ئەگەر بێت و کەمیش بێت دواتر جگە لە تیشکی خۆر لە چ بابەتێکی ترەوە بتوانین ڤیتامین دی وەرگرین خواردن و خواردنەوەکان تا چەند کاریگەریان هەیە یان سەرکۆ بابەتێکی تر ئەویش ئەوەیە بەکارهێنانی دەرزی و دەرمان زۆر کات حەب بۆ ئەوەی کە تۆ بتوانی ڕێژەی ڤیتامین دی تی پێ بەرز کەیتەوە ئەوانە تا چەند ڕۆڵیان هەیە گرنگە لەوانەوە ڤیتامین دی وەرگرین یاخود نەخێر ئەگەر تۆ بتوانی لە بابەتێکی سروشتیەوە لە خواردن و خواردنەوە بێ یاخود لە چوونە بەر تیشکی خۆرەوە بێ وەریگریت باشترە بۆ ئەوەی ئەم بابەتانە گفتوگۆ بکەین ئێستا بە خۆشحاڵی و میوانداری بەڕێز دکتۆر محەمەد عومەر محەمەدمان کردووە کە بەڕێزیان پرۆفیسۆری هەناوین ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. فەرموو دکتۆر. بەیانی باشتر. زۆر بەخێر بێی سەرچاوان. بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. فەرموو. بەڵێ فەرموو. سپاس. بەیانی باش دکتۆر. زۆر زۆر بەخێر بێی. سپاستان ئەکەم. بەخێر بێی سەرچاوان. تەندروستی چۆنە دکتۆر؟ الحمدللە سپاس. بەهیوای باش بوونت. زۆر بەخێر بێی. دکتۆر گیان تەوەری ئەمڕۆمان قسەکردنە بێ لەسەر ڤیتامین دی بە شێوازێکی گشتی. با دەستپێک پێناسەیەک بۆ ڤیتامین دی و ڕۆڵی ڤیتامین دی بکەین لە جەستە و دواتر قسە لەسەر بابەتەکانی تر بکەین. باش بەیانیتان باش زۆر سوپاس. پێناسەیەک بکەین بۆ ڤیتامین لە پێشەوە ئنجا جۆرەکانی. ڤیتامین بریتین لەو ماددە ئۆرگانیانەی کە لەش پێویستێتی بە بڕێکی زۆر کەم بەڵام زۆر گرنگن بۆ تەواوکردنی کارلێکە کیمیاویەکان لە لەشی مرۆڤا. ئەمانە ماددەی خۆراکی نین وەکو کاربۆهێدرێت و چەوری و پڕۆتینەکان، بەڵام گرنگن بۆ ئەوەی کە کارلێکەکان، بۆیە وشەکە خۆی ماناکەی گەر سەیری کەین ڤایت کە لە ئەسڵەکەیەوە وەرگیراوە یەعنی ژیان، ڤایت یەعنی زیندە زیندەگی با بڵێین یان ژیان، بۆیە زۆر پێویستن بۆ ئەوەی یانی مرۆڤ بە بێ ڤایتەمین ناتوانێ بژی و بێگومان ڤایتەمینەکان ناونراون بە پێی ئەلفابێتیک ڤایتەمین A، B، C، D، E بەم شێوەیە ئەکرێن بە دوو جۆرەوە جۆرێکیان گروپێکیان ئەوانەن کە لە چەوریا ئەتوێنەوە بۆیە لە سەرچاوەکانی چەوریشا زیاتر هەن وەکو ڤایتەمین A، E، D، K و جۆر گروپەکەی کە بریتین لەو ڤیتامینانەی کە با بڵێین لە ئاوا ئەتوێنەوانێ کە بریتین لە ڤیتامین B و ڤیتامین C. گروپی ڤیتامین بیش خۆی بۆ خۆی گروپێکی زۆر گەورەیە نزیکەی زیاتر لە 13 جۆری هەیە ڤیتامین هەمووی تەرقیم کراوە ژمارەی لێیراوە بی وەن بی تو بەو شێوەی کەی بینین ئەمڕۆ باسی ڤیتامین دی ئەکەین ڤیتامین دی. یانی یەکێکە لە ڤیتامینە زۆر گرنگەکان، لە ڕاستیا هەندێ لە زانایان نازانن ناوی بنێن ڤیتامین یا ناوی بنێن هۆڕمۆن، بۆچی جیاوازە لەوانی تر؟ بەڵێ چونکە سەیریان کردووە هەموو خانەیەک هەموو خانەیەک لە لەشی مرۆڤا شوێنی هەیە وەرگری هەیە پێڵێن receptor یانی چۆن ئەم ماڵە دەرگایەکی هەیە لێوەی ئەچیتە ژوورەوە هەموو خانەیە شوێنی هەیە بۆ ئەوەی ڤیتامین دی لەسەری ئیش بکا کە لەسەر سایتۆپلازمی خانەکان هەیە و لە ڕێگەی ئەوەوە تەنانەت لەسەر ناوکی خانە کاریگەری ئەبێ لەسەر DNA بۆیە بە هۆڕمۆنێک بە جۆرێک لە هۆڕمۆن چونکە هۆڕمۆنەکان بەم شێوەیە ئیشەکەن دائەنرێت. و بێ گومان زۆر گرنگی هەیە لە زیندە پاڵی لەشە. دکتۆر کەواتە ئێمە هەموو ڤیتامینەکان هەموو جۆرەکانی پێ ڕۆژانە ئێمە لە ڕێگەی خواردنەوە یاخود لە ڕێگەی بەرکەوتنی ئەو تیشکی ڕۆژ و بەرکەوتنی ئەو بابەتانەی ترەوە کە جەستەمان وەریەگرێ بە سروشتی خۆمان لە منداڵیەوە تا چەند گرنگە ئێمە پشکنینی ئەوە بکەین کە ئەم کەسە هەر لە منداڵییەوە ڤیتامینەکانی کەمە یاخود کەمی ڤیتامینی هەیە یاخود زۆر کەس هەیە گرفتێکی هەیە کە ئەڵێی لە کۆتایی ئەگاتە سەر ئەو نەتیجەیەی کە پشکینەکەی ڤیتامین دی کەم بووە ئەگینا هیچ گرفتێکی کە نەبووە کە پشکنینی زۆر بەئەنجام ماوە کەواتە چۆن چەند گرنگە ئێمە لە هەوەڵەوە بزانین کە ئەم کەسە ڤیتامینی کەمە نەک هەوڵبەین لە ڕێی چارەسەرەوە لە ڕێی کۆمەڵە دەرمانەوە چارەسەری بکەین. بەڵێ سوپاس. لە ڕاستیا بابەتەکە لە پێش مناڵیشەوە دەست پێکە هەر لە سکی دایکمانە. ئافرەتی دووگیان زۆر گرنگە دڵنیا بین کە کەمی ڤیتامین دی نییە، چونکە توێژینەوەکان سەلمانویانە ئەو دایکانەی کە کەمی ڤیتامین دیان هەیە جگە لە کاریگەریە نەرێنێکان لەسەر تەندروستی دایکەکە، مناڵەکانیش لە دواڕۆژا گرفتیان ئەبێ. کەواتە ئەبێ لێوە دەست پێ بکەین. باشە. لە دووگیانی دایکەکەوە. چونکە توێژینەوەکان سەلمانویانە ئەو دایکانەی، ئەو خانمانەی دووگیانن و ڤیتامین دیان کەمە، زیاتر تووشی کەمخوێنی ئەبن، زیاتر تووشی حاڵەتێک هەیە پێڵێن تسمم حمل بە عەرەبی، PET، پێڵێن Pre-eclamptic Toxemia، ئەو ئافرەتانەی زەختیان بەرزەبێتەوە و قاچیان ئاوسێ و ئەمانە. سەیریان کردووە ئەمانە زیاتر تووشی ئەم حاڵەتانە ئەبن. لەبەرئەوە زۆر گرنگە بۆ تەندروستی و تەنانەت ئەو ئافرەتانەی تووشی شەکرەش ئەبن لە حەملە سەیریان کردووە زیاتر ئەوانەن کە ڤیتامین دیان کەمە. بگەڕێینە سەر دوای ئەوە کە مناڵ لەدایک ئەبێ. ئەم گرفتی ڤیتامین دیە، کەمی ڤیتامین دیە گرفتێکی جیهانیە، یانی وا نەزانین لە وڵاتی ئێمەیا وایە، زۆر کەس کە وەکو فەرمووت کە فەحسە کا شیکاری بۆ کرێ ڤیتامین دیەکەی کەمە بڵێن باشە بۆچی من ڤیتامین دی کەمە خواردنم باشە بەشی خۆشی بەر تیشکەکەوم بۆیە. یانی بە پێی توێژینەوەکان بۆ نمونە لە وڵاتێکی وەکو وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کە ئێمە ئەزانین وڵاتێکی پێشکەوتووە ڕادەی ڕۆشنبیری ڕادەی ئاستی تەندروستی حکومەت و تاکی کەسیش زیاتر لە سا چلی خەڵک ڤایتەمین دی کەمە لە سا 40 یانی نزیک نیواو نیو لە بەعزێ وڵاتی ئەوروپیا ئەگاتە لە سا 80 بۆ نەوەیش یانی وا نەزانین ئێمە با بڵێین وڵاتێکین تۆزێ لە ئاستی تەندروستیا لە دواوەین بۆیە هۆکارەکان ئەگەڕێتەوە بۆ چەند شتێک، یەکێک لەوانە ئەو وڵاتانەی ئەوروپا بە تایبەتی کە لە بەشی سەرەوەن واتە لە سەروو هێڵی پانی بڵێین 35 ی پێ ئەڵێن، بڕی ئەو تیشکی سەروو بنەوشەییە، Ultraviolet light ەی، کە لە خۆرا لێیان ئەیا زۆر کەمە و کافی نییە بۆ دروستکردنی ڤیتامین دی، چونکە ڤیتامین دی جگە لەوەی ئێمە بە خواردن وەری ئەگرین وەکو سەرەتایەک یا لە سەرچاوەی ڕووەکی یا لە سەرچاوەی ئاژەڵی، ئەبێ لە لەشی ئێمە دروست کرێ و باشترین سەرچاوەش بۆ دروست کردنەکەی پێستە. بەڵێ. تەبعەن پێستیش گەورەترین ئۆرگانە لە لەشی مرۆڤا، بە کاریگەری تیشکی خۆر ئەو کۆلسترۆڵەی کە هەیە ئەگۆڕێت بۆ جۆرێک لە مادە پێڵێن کۆلکالسیفیرۆڵ. ئەم جۆرە ڤیتامین دی ئێشتا چالاک نییە بۆ ئەوەی بتوانێ ئیش بکا. بۆ ئەوەی چالاک بێ یەکەم جار ئەبرێ بۆ جگەر. لە جگەری مرۆڤا کردارێکی کیمیایی بەسەریایە پێڵێن hydroxylation بەمە تۆزێک چالاک ئەبێ دوایی ئەبێ ببرێ بۆ ئەمە لە شوێنێکی ڤیتامین دیەکە پێڵێن شوێنی 25 دوایی ئەبرێ بۆ گورچیلە لە گورچیلەشا جاریچکە hydroxylation ئەکرێت ئەنجا بێ بە یەک 25 dihydroxycholecalciferol یعنی ئەو ڤیتامین دیەی کە دوو جار hydroxylation کراوە ئەمە ئەوەیە کە پێ ئەڵێن active vitamin D واتە ڤایتامین دی چالاک ئەمەیە کە ئیشەکان ئەکات لەبەر ئەوە ئەو ڤیتامینانەی کە ئێمە ئەیخۆین لە خواردنە ڕوەکیەکان یا ئاژەڵێکانەوە ئەو ڤیتامین دی تیاتی پێڵێن provitamin D. یانی بەڵێ ڤایتامین دی تیایە بەس ئێشتا نەکراوە بە ڤایتامین دییەکی چالاک کە لەشی مرۆڤ بتوانێ وەکو پێویست ئیسفادەی لێ بکات. زۆر باشە کەواتە دکتۆر بە شێوازێکی گشتی باست لەوە کرد ئەگەر ڤیتامین دی کەم بێت بۆ نموونە کاریگەری نەرێنی لەسەر جەستە جێدێڵێت چی ئەبێتە هۆی کەمی ڤیتامین دی؟ ڕەنگە کەسەکان بڵێ خۆ من ئەچمە بەر تیشکی خۆریش بەشی خۆی بەڵام نازانم بۆچی ناوبەناو کە پشکنین بۆ ڕێژەی ڤیتامین دی ئەکەم لە جەستەما هەر کەمە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ ڕاستە بێگومان خواردن کاریگەری هەیە باسی ئەکەین ئەو خواردنانە چین مەرج نیە هەچ کەسێک کە زۆری خوارد ئیتر وابزانێ ڤیتامین دی وەرگرتووە. لە چیەوە توانی ڤیتامین دی وەرگری چ باش خواردنێک؟ باشترین سەرچاوەکان بۆ ڤایتامین دی سەرچاوە ئاژەڵێکانە. باش. ڕۆکیەکان تیانایە بەس کەمتر لە ئاژەڵێکان و باشترین و با بڵێین دەوڵەمەندترین خواردن بۆ ڤایتەمین دی خواردنە ئاوێکانە، بەحرێکانە، وەکو ماسی، بەتایبەتی ماسی سەلەمۆن، واتە ماسیە تۆزێ چەورەکان بڕی ڤایتەمین دیان زۆرتر تیایە، ماسی تونەش تیایەتی، ساردینیش تیایەتی، کەواتە بە گشتی ماسیەکان زۆر باشن، خۆ گەر ماسی بڵێین سەلمون زیاتری تیایە لەوانی کە. دووەم سەرچاوە بریتیە لە جگەر. جگەری کە ئێمە ئەیخۆین ئایا جگەری باڵندە بێ یا جگەری ئاژەڵ بێ. یەکێکی کە لەوانەی کە هەیە ئەوەی کە پێڵێن ڕۆنی جگەری حوت کە ئەوەی لە ناو خۆمانە حەبە زەردەکە زۆر کەس لە خاریج بۆیە نین ئەڵێن ئەمە omega three شی تیایە و ڤیتامین دیشی تیایە کە بەڵێ بڕێکی باش ڤایتەمین دی و omega three تیایە کە بۆ تەندروستی باشە. جگە لەوانە لە سەرچاوەکانی تر کە ئاسانە و هەرزانە هێلکەیە. زەردێنەی هێلکە باشترین سەرچاوەی ڤایتەمین دییە. باشە ئەم خواردنانەی کە تۆ باسی ئەکەی هەریەکەیان و بە چەند شێوازێکی جیاواز دروست دەکرێن دکتۆر بۆ نمونە جگەرە توانی بە سورۆکراوی بیخۆی بە کوڵاوی بیخۆی بە برژاوی بیخۆی لە کامیانە بۆ نمونە ڕێژەکەی لە دەست نایە؟ لە دەستی نایە ڤایتەمین دی لە هەر بە هەر شێوەیەک بیخۆین بەڵێ ئەتوانین. هێلکە حەزەکەم ڕوونکردنەوەیە بکەم بەداخەوە هەندێ خەڵک یانی لە ڕێی هەندێ سەرچاوەی ناتەندروستەوە با بڵێین وا تێگەیەنراون زۆربەی خەڵک کە ئەبینم نەخۆش یا بۆلام یا مرافقی نەخۆش ئەڵێ دکتۆر وەڵا من بەس سپێنەکەی ئەخۆم بۆ وەڵا ئەڵێن زەردێنەکەی چەورە و بۆ چەوری خراپە ڕاستە زەردێنەی هێلکە بڕێک کۆلیسترۆڵی تیایە بەس ئەو بڕە زۆر زۆر کەمە ئێمە ئەسڵەن ڕۆژانە دەیان ئەوەنەمان پێویستە بۆ تەندروستێکی زۆر باشیش چونکە هەموو خانەیەک لە لەشی ئێمەیا پەردەی خانەکە ئیلا بەبێ کۆلیسترۆڵ دروست نابێت لەبەر ئەوە ئەو بیروڕایانە هیوادارم ڕاست کەینەوانێ کە هێلکە زەردێنەکەی نەخۆین، هێلکە یەکێکە لە خواردنە زۆر تەندروستەکان نەک هەر تەنها بۆ ڤایتەمین دی، بڕێکی زۆر باش وزەی تیایە، سپێنەکەی ئەلبۆمینی تیایە، ئاسنی تیایە، زینکی تیایە، ڤیتامینەکانی تریشی تیایە کە بە تایبەتی وەکو ڤایتەمین ئی و ئەی و ئەمانە، لەبەر خواردنێکی زۆر دەوڵەمەنگە و بەڕاستیش لەبەر دەستە لە زۆر خواردنی تر هەرزانترە، یانی هەژارترین کەسیش ئەتوانێ لای خۆمان مانگی تەبەقێ یا زیاتریش پێویست بێ بیکڕێ تەنها بە بڕێکی زۆر کەم. لەوانەیە گۆشت گران بێ، لەوانەیە جگەر گرانتر بێ. هەر تەواوکەری قسەکەمان بکەین لەسەر خواردنەکان جگە لە ماسی و جگەر و گۆشت. گۆشتەکان هەمووی بڕێکی باش ڤایتەمین دیان تیایە. بەڵێ. بەڵام ئەگەر بێینە سەر گروپێکی تر کە بریتیە لە گروپی شیر و بەروبوومەکانی شیر ئەمانیش بڕێکیان تیایە. بەڵام شیر بە تەنها خۆی بڕێکی زۆر ڤایتەمین دی تیا نییە. تەنانەت شیری دایک یۆ تەنانەت شیرەکانی تریش کە ئەدرێ بە مناڵ بڵێن شیری قوتو ئەمانە. بۆیە گەر سەیر بکەین لە بەعزێ وڵاتا شیرەکە لەسەری نوسراوە Fortified with Vitamin D یانی ڤایتەمین دی بۆ زیا کراوە. ئەمە یەکێکە لەو ڕێگایانەی کە لە زۆربەی وڵاتانی جیهانە بە تایبەتی وڵاتانی ئەسکەندەناڤیا و ئەوروپای سەرەوە کە یەکێ لە ڕێگاکان بۆ ڕێگەگرتن لە کەمی ڤایتەمین دی لە ناو خەڵکا بەهێزکردنی خواردنەکانیانە، هەندێ لە خواردنە قوتۆکان، هەندێ لە شیرەکان ڤایتەمین دی بۆ زیا ئەکرێ بۆ ئەوەی ئەو نەقسە، ئەو کەمیەی کە هەیە پڕکرێتەوە. دکتۆر ئێمە خۆراک هەمیشە بە سەرچاوەی ڤیتامینەکان ئەزانین کە ڕۆژانە ئێمە جەستەمان وەری ئەگرێ بەڵام حەزەکەم لێرە یەک پرسیار کەین بۆی کە بینەرەکانمان دڵنیا بنەوە بەڕێزتان وەکو پسپۆڕێک زۆر کەسمان هەیە بەهۆی ئەوەی کە ئێستا کۆمەڵی ڕێگا هەیە بۆ کێش دابەزاندن، کۆمەڵی ڕێگا هەیە بۆی کە جەستەی خۆی ڕێکاتەوە لە کۆمەڵێ خۆراک دوورەکەوێتەوە. ڕاستە. ئەم دوورکەوتنەوەیە ڕاستە لەوانەیە کۆمەڵێ چەوری لە جەستەی تۆیا کەم بکاتەوە، بەڵام ئایا ئەمە زیان ناگەیەنێ بۆی کە کەمی ڤیتامین بە جەستەی تۆ بگات؟ بێگومان. وەکو لە سەرەتایا ئاماژەم پێکرد ڤایتەمینەکان زۆرن، یەک و دوان نین. و زۆریان لە لەشا دروست ناکرێن، لەبەرئەوە ئەگەر لە خواردنا وەرینەگرین تووشی کەمی ئەو ڤیتامینانە ئەبین، بەتایبەتی ڤایتامین سی و بی، لەبەرئەوەی کە وتم ئەو ڤیتامینانەن کە لە ئاوا با بڵێین ئەتوێنەوە پێیان water soluble vitamin، ئەمانە بڕی خەزین، بڕی بڵێین ئەوەی کە هەڵگیراوە لە لەشا زۆر کەمە، بۆیە گەر نەخورێن بە شێوەیەکی ڕێکوپێک زۆر زوو دەرەکەوێ. بەڵام ڤایتامین دی یەکێکە لەوانەی کە تا ڕادەیەک خەزنی هەیە لە جگەری مرۆڤا، ئەگەر ماوەیەکیش نەیخۆی هینەیە. ڤایتامین بی توێڵف بۆ نموونە خەزینی هەیە لە جگەری مرۆڤا، گەر یەکێ تەندروست بێ ئەو ڤیتامین بی توێڵفەی، بی دوانزەی، کە لە جگەری مرۆڤا هەیە بەشی سێ ساڵەکە، سێ ساڵ. بەڵام بڕی ئەو folic acid ەی، ئەو folate ەی کە لە جگەری مرۆڤا هەڵەگیرێ بەشی سێ مانگەکە. بۆیە سەیرەکی لە ئافرەتی دووگیانە بەتایبەتی هەموو دکتۆرێکی بڵێین خانمان سەیرکی حەبە زەردە وردەکان و ئەگەر ناوەکەشی نەزانێ کە پێڵە folic acid ئەیاتێ چونکە خەزین هەڵگیراوی لەشی مرۆڤ کەمە ئەمەش لە کەسێکەوە بۆ کەسێک ئەگۆڕێ بێگومان ئەو ژمارانە سابت نین لە مناڵە لە گەورەیە لە پیرە و لە ئافرەتی دووگیانە تەنانەت پێویستی ڕۆژانەی ئێمە بۆ ڤایتامین دی لە هەموومانا وەکو یەک نییە بۆ نمونە لە کەسێکی بڵێین پێگەیشتووی گەورەیە کەمترین ڤیتامین دیمان پێویستە لەوانەیە لە ڕۆژێکا تەنها 200 بۆ 400 ئەوەی کە پێڵێن IU International Unit واتە یەکەیەکی جیهانیە کافیە بۆمان بەڵام مناڵ دوو ئەوەی ئێمەی پێویست دەبێت چونکە ئێسکی لە گەشە و نموایە پێویستی زیاتر پێیە لە پیرە سێ ئەونەمان پێویست دەبێت. لە ئافرەتی دووگیانە دوو ئەونەی کەسێکی ئاسایی ڤیتامین دی پێویست دەبێت بۆ خۆی و بۆ کۆرپەکەی. کەواتە پێداویستیەکان لە کەسەکانا وەکو یەک نین. ئەو بابەتەی باسی کرد بێگومان بابەتێکی زۆر گرنگە. هەندێک کەس ڕاستەکەی بۆ ڕێژیمێکی خواردن لەلایەن هەندێک کەسەوە پێی ئەوترێ ئەم خواردنانە تەرک کە. گرنگترین ڕێجیم لە دابەزینی کێشە بە ئاسانی کەمکردنەوەی شیرینی و شەکرە و کاربۆهێدرێتەکانە کە ئەمە بەڵێ تەندروستە ئەگەر کەمی کەینەوە. هەندێک جار ئەو کەسانەی وەکو بیستوومانە keto ئەکەن سفر یانی ئەڵێ کاربۆهێدرێت دەبێت تەقریبەن بکەی بە سفر تەنها گۆشت و شتە خۆشەکان و چەورەکان ئەخوا و مورتاحیشە. بەڵام ئەمە نابێ بەردەوام بێت چونکە ئەگەر ئەو کەسانە لەو کاتانەیا فەحسیان بۆ بکەی ئەبینی چەند ڕێژەی چەوری لە خوێنیانا بەرزە ئەکرێ وەکو سەرەتایە بۆ دابەزاندنی کێش لەگەڵ وەرزشا بیرمان نەچێ وەرزش زۆر گرنگە نەک تەنها بۆ کێش دابەزان بۆ تەندروستێکی باش بۆ هەموو ئەندامەکان. بۆ دڵ، بۆ بۆریەکانی خوێن، بۆ پەنکریاس، بۆ دوورکەوتنەوە لە تووشبوون بە شەکرە، بە بەرزی پەستانی خوێن، تەنانەت بۆ تووشبوون بە شێرپەنجە، کە ئەمانە زۆر گرنگن بۆ تەندروستی مرۆڤ. هەر گرنگ نییە تۆ بڵێی کێشم دابەزێ و تەواو، ئەبێ کێشەکە و چەند بوو تەندروست بی. ئێمە خەڵک ئەبینین کێشیشی باشە و زۆر چالاک و تەندروستە، هەشە لاوازیشە و بێ هێزە. کەواتە ئێمە نابێ هەر سەیری کێش بە تەنها خۆی بکەین. زۆر باشە دکتۆر باسمان لە ئەو خواردنانە کرد کە ئەتوانین لە ڕێگای خواردنی ئەو خواردنانەوە ڤیتامین دی بەرز بکەینەوە لە جەستەمانا. زۆر قسە لەسەر تیشکی خۆر ئەکرێ ئەوترێت تیشکی خۆر یەکێکە لە سەرچاوە سەرەکیەکانی وەرگرتنی ڤیتامین دی بەڵام پێمان بڵێ چۆن و بە چ شێوازێک ئێمە بتوانین سوود لە تیشکی خۆر وەرگرین ئەو کاتەی کە گونجاوترین کاتە بۆی کە خۆمان بخەینە بەر تیشکی خۆر چ کاتێکە؟ بەڵێ بێگومان بە پێی وەرزەکان ئەگۆڕێ ئەمانزانین تیشکی خۆر مەسەن لە زستانا کەمترە زۆر بەی کات بە تایبەتی ئەو وڵاتانەی کە ئێمە تا ڕادەیەک لە زستانیشا هەر ڕۆژمان هەیە هەتاوی تێکەوێ بەڵام بۆ نمونە گەر بچیتە ئەوروپا یا وڵاتێکی وەکو بەریتانیا زۆر دڵت تەنگ ئەبێ زۆر بەی ڕۆژەکانی ساڵ دنیا هەورە تەمە بۆیە تیشکی خۆریان زۆر کەمترە لە ئێمە. بۆیە زۆربەیان ئەبینی لە هاوین و لە vacation ەکانە لە عوتڵەکانە یەن بەرەو وڵاتەکانی دەریای ناوەڕاست ئەگەر هەر نەژیەن بۆ وڵاتەکانی وەکو ئێمە ئەچن بۆ ئیتالیا کە لەسەر بەحرە ئەچن بۆ یۆنان ئەچن بۆ تورکیا بۆ وڵاتەکانی سەروی ئەفریقا بۆ چونکە لەوێ بەڵێ تیشکی خۆر زۆرترە ڕۆژانە کەسێکی ئاسایی بەلانی کەمەوە پێویستی بە نیو کاتژمێر یانی 30 خولەک بەرکەوتنی خۆر ئەبێ. بۆ ئەوەی بڕێکی باش ڤایتامین دی پێویست کا کە وەکو ئاماژەم پێکرد کە نزیکەی 200 یەکەی جیهانیە بۆ پێوانەی ئەوە. بەڵام هەندێک جار ئێمە ئەڵێین باشە ئێمە بەرکەوتەمان هەیە بەڵام یا ئەوەتا بەرکەوتەکە کاتەکەی کەمە یا کاتەکەی ناگونجاوە یان ئێمە ئێستا بۆ نمونە من بەم جلانەوە گەر دە دەقە چارەکێکیش لەبەر هەتاوا بم بەڕاستی ئەو شوێنانەی بەدەرەوەن خۆ ئەو شوێنانەی کە جلی لە جلی بەسەرەوەیە سوود نابینێ لە دروستکردنی ڤیتامین دی یان ئێمە کوێمان بە دەرەوەی ئێستا لەم وەختەیا تۆزێ دەست و. تۆزە دەموچاومان ئەنجا دەموچاویشمان ئەچین sunscreen ی لێ ئەین. ئەوە باسی ئەوەمان کرد. گوێم لێتان بوو وتم دوایی باسی ئەوە کەم. sunscreen یانی واتە ئەو دژە خۆرانەی بەکاریە ڕاستە بۆ تا ڕادەی پاراستنی پێست لە گرفتی تیشکی خۆر باشە بەڵام بێگومان ڕێژەی دروستکردنی ڤایتامین دی کەمەکات. ئەو کەسانەی کە تۆزێ با بڵێین ڕەش پێستن یا ئەسمەرن با بڵێین خۆمان ئەڵێین گەنم ڕەنگن تۆزێک ئەوانە دووبارە کەمتر ڤیتامین دی دروست دەکرێت لە پێستیانا وەک لەوانەی کە سپین. بۆچی؟ ڕەنگی پێست چ کاریگەریەکی هەیە؟ بەڵێ کاریگەری ئێمە لە پێستا جۆرە بۆیەیەکمان هەیە پێڵێن میلانین ئەم میلانینە وەکو ئەبینین ئەمە یەکێکە لەوەی ئەوەی کە ڕەنگی پێستمان ئەیاتێ کەسێک کە ئەبینین تۆزێ ڕەنگی تێرە و ئەسمەرە با بڵێین ڕێژەی میلانینیان زۆرە بۆیە گەر ئێمە سەیری وڵاتەکانی ناوچەی خولگەیی بکەین وەکو ئەفریقا وەمانە ئەبینین پێیان ئەڵێن ڕەش پێستەکان چونکە خۆریان ئێجگار زۆرە ئەو بڕە کافیە وەریگرن چونکە بەردەوام لەبەر خۆران بەڵام ئەو کەسانەی تر کە لە وڵاتە ئەوروپیەکان و ئەسکەندنافیەکانان سپی پێستن خۆریان کەمە بۆیە میلانینیان کەم پێویستە میلانین ئەو بۆیەیە کە پێستمان ئەپارێزێت چونکە ئەگەر ئەوە نەبێ خوا نەخواستە کەسانێکی زۆر تووشی شێرپەنجەی پێست دەبن بۆیە سەیرەکەین نەخۆشی شێرپەنجەی پێست لە وڵاتە ئەوروپیەکان و ساردەکانە زۆرترە وەک لە وڵاتێکی ئەفریقیا ئەوە پەیوەندی بە ئەو بۆیەیەیە کە لە دکتۆر زۆر کات باسی ئەوە کەین کە باسی وەرگرتنی ڤیتامین دی ئەکەین لە ڕێی تیشکی خۆرەوە یانی ئەوەی کە بەڕێزت ئاماژەو پێیا ئێمە پۆشتەین یانی بەشێکی کەمی ئەندامی جەستەمان بەداوەیە بەڵام ئێستا گەر هۆشیاری لای وڵاتە ئەوروپیەکان پێشکەوتووەکان زیاتر ئەبینی کە ئەچنە ئەو وڵاتانەی کە بوونی ئاوی بەحری لێیە و زائیدەن بوونی شێداری و زایدەن تیشکی خۆر و گەرم بوونی لمەکەی کە و بە کەمترین پۆشاکەوە بۆی کە زیاترین تیشکی خۆر وەرگرن. ئەمە هۆکارێک نییە بۆی کە ئێمە کەمترین وەرەگرین لەبەرئەوەی ئەم شوێنانەمان بە تەواوەتی نییە چونکە ئێمە لە ساڵەکەیا بمبورە یانی ئەگەر کەسێک لە وڵاتێکی بەریتانیاوە سەردانی یەکێ لە وڵاتەکانی عەرەبی بکا بۆ نمونە ئەردەن کە بەحرلمەیتی هەیە یانی بۆ نمونە بوونی خۆرێکی باشی هەیە و لەگەڵ ئەوە ڕێژەیەکی باشی شێدارە ئەمە جیاوازتر نیە لەوەی کە تۆ لە ساڵەکەیا چەنە ڤیتامین وەرەگری وەکو ئەوەی ئێمە ڕۆژانە کە ئەڵێین ئەمە لای خەڵک باوە ئەڵێین هەتاوێکمان هەیە هیچ وڵاتێ نیەتی ڕاست. بەڵام بۆ سوودی لێ نابینین. وەڵا ئەمە هەر بۆ ڤیتامین دی نیە ئەم هەتاوە نیعمەتێکی زۆر گەورەی خوایە وزەیە وزە ئێستا شەڕی هەموو بەشەر لەسەر وزەیە ئەو هەتاوە ئەو کارەبای لێ دروست دەکرێ هەموو ژیانی لێ دروست دەکرێ وزە ئیتر ئەکرێ بە هەموو شتێ لە ژیانە ئەکرێ بە خواردن ئەو نەباتانە کە ئیستای بینی چەند جوانە ئەو ڕوەکانە بەهۆی ئەو خۆرەوەیە ئەبێ زۆرترین ئیسفادەی لێ بکەین گەورەترین سەرچاوەی وزەی ئێمە ئەوە نیە ئێمەش ئیستەش نەوت دەرێنین و ئەیسوتێنین و دنیا پیس ئەکەین ئەو خۆرە پاکەیە ئەو کە ئەمانگاتێ بۆ تەندروستی ئێمەش و بۆ ڕۆژانەشمان. ئەوەی کە بەڕێزە ئاماژەو پێکرد ڕاستە، بەڵام ئایا بۆ نمونە تاکێکی بەریتانی کە لە هاوینا با بڵێین هەفتەیە دوو هەفتە یەت بۆ وڵاتێکی وا کە هەتاوی زۆرە، بەڵام لە ساڵەکە توانێت دوو هەفتە بێتە ئێرە، ئەی باقیەکەی؟ ساڵێ 52 هەفتەیە ئەی 50 هەفتەکەی تری کەواتە هێشتا هەر کەمیان هەیە بۆیە لەوێ سیستمی تەندروستی پێشکەوتووترە حسابی بۆ ئەکا ئەگەر ئێمە بگەڕێنەوە بۆ ساڵی 60 و 70 و هەشتاکان لە کوردستانا هەرچ کەسێکت دەبینی ملی ئەمەنگە ئەستوور بوو بەتایبەتی خانمان ئافرەتان بۆ لەبەرئەوەی goiter بەهۆی کەمی یۆدەوە هەمووی غوددەی هەبوو بەڵام لە ساڵی دوای ئەوە نەوەکانەوە WHO وتی کاکە ئەمە حلی هەیە ئەو خوێی کە ڕۆژانە ئێمە ئەیکەین بە خواردنەوە ئەوەی کە پێڵێن sodium chloride هاتن یۆدیان بۆ زیاد کرد لەبەرئەوەی ئێستا هەموومان کە ئەچین ئەیکڕین ئاوا سەیری کەین بزانین نووسراوە یۆدی تیایە ئەوە دانرا نادرەن ئێستا خەڵک ئەبینی ئەم گرفتەی هەبێ کەواتە کەمی ڤایتامین دی بەڵێ چارەسەرەکرێت لە ڕێی خواردنەکانەوە یەکێ لەوانە ئاماژەم پێکرد بریتیە لە خواردنی ئەو شیرانەی کە ڤیتامین دی بۆ زیاد کراوە یەکێکیکە لە گرفتەکان ئێمە خواردنە بەحریەکان زۆر ناخۆین یانی وڵاتی ئێمە کوردستان بە تایبەتی لەسەر بەحر نین لەبەرئەوە خەڵک ئێستا فێر بووە ماسی ئەخوا بەڕاستی جاران کەمتر ئەخورا. خۆی کەمە لە مەنتقەکەمان بەس ئێستا بەهۆی ئیستیرادەوە ڤیتامین دی تەبعەن عەفو ماسی و ڕۆبیان و هەمووی بەروبوومەکانی ماسی زۆر دەوڵەمەنن بە ڤایتامین دی و زۆر مادەی تریش بە یۆدیش ئێمە یۆدیش کەمە لە ناوچەکەمانە بەس ئێستا بۆی ئەو خوێوە سەیرەکەین کەمی یۆدەکە داپۆشراوە بەس ئێمە ماسی یەکێکە لە خواردنە زۆر تەندروستەکان نەک تەنها بۆ ڤایتامین دی باشترین جۆری پڕۆتین بۆ لەشی مرۆڤ. پرۆتینی سپی ماسییە لە گۆشتی مریشکیش و گۆشتی سووریش و لە هەموویان زۆر تەندروستترە. بۆیە گەر بیکەین بە کەلتوور با بڵێین ماسی و بەروبوومە ئاوییەکان وەکوو جۆرەکانی تری ڕۆبیان و سەرەتان و شتەکانی کە زیاتر بخورێت دڵنیام تەندروستیەکی زۆر باشمان دکتۆر زۆر جەخت لەسەر ماسی ئەکەیتەوە هەموو جۆرە جیاوازەکانی ماسی ئەو سوودەیان هەیە چونکە لای خۆمان وەکو خۆشت باست لێوە کرد ئێمە لەسەر بەحر نین ڕەنگە ئەو ماسیانەی کە هەیە لێرە هاوشێوەی ئەو ماسیانە نەبێت کە لە وڵاتانی دەرەوە هەیە زۆر کات ئێستا لە حەوزەکانیشا ماسی بەخێوەکرێت و دواتر هێنرێتە بازاڕەکانەوە. بەڵێ بێگومان ئەبێ تەنانەت ئەو شوێنانەی کە حەوزی ماسییان هەیە، تیمی تەندروستی دەربارەی ئەو عەلەفەی کە ئەیرێ بە ماسییەکان، دەربارەی ئەو جۆرە خواردنانە ڕێنمایی بیرێت لەلایەن وەزارەتی هەردوو وەزارەتی کە سەرپەرشتیەکە هەم تەندروستی و هەم وەزارەتەکانی تر کە بەرپرسیارن لەو کارە. یەک نمونەی بەسیت باس دەکەم بۆی تێبگەین مەرج نییە بزەبت ئەو پرسیارە زۆر گرنگ بوو باست کرد هەموو ماسییەک ماسی نییە، هەموو هێلکەیەکیش هێلکە نییە، هەموو مریشکێکیش مریشک نییە. ئێمە ئایا ئەو بۆ نموونە ئەو قیمە غیزائیەی، ئەو بڕە خواردنە باشەی کە لە مریشکێکی کوردیایە وەکوو مریشکێکی مەسڵەحەیە؟ نەوەڵڵا. بێگومان نا. نەک بۆ تامەکەی. تۆ سەیری کە ئەو مریشکە کە بەڕەڵای ئەکەی چی ئەخوا و سەیری ئەم چی ئەخوا. ڕاستە. باش هێلکە ئێستە لە وڵاتان پڕۆگرامیان هەیە ئەو عەلەفەی ئەیەن بە مریشکەکە ڤایتەمین دی بۆ زیا ئەکەن بۆی هێلکەکانی بڕێکی باشتر ڤیتامین دی تیا بێت لە یابان و سین و ئەمانە ئەنواعی عەلەفەکان شتی بەحری بۆ زیا ئەکەن بۆیە مریشکەکانیشیان تەندروستترە هێلکەکانیشیان فەرقی هەیە لەو هێلکانەی کە لە لای ئێمە بۆ نمونە هەیە. بەڵێ ماسیەکان فەرقیان هەیە و ئاماژەم پێکرد ماسی سەلمۆن کە تۆزێ ماسیەکی چەورترە لە ماسیەکانی کە بڕی ڤایتەمین دی لەوانی کە بەرزترە بەس بەگشتی هەموو ماسیەکان تونا و ساردین و هەموو جۆرەکانی تریش بڕێکی باشیان تیایە ئێمە چۆن تەعویزی ئەوە بکەینەوە کە ئێمە لەسەر بەحریش نین یان بڵێین ئەو ماسیانەی لای ئێمە وەکو ئەو ماسیانە نییە کە لە بەحران ئەکرێت دەوڵەت بەرپرسیارێتی ئەوە وەرگرێت کە ماسی بهێنێ لەو شوێنانەوە کە quality ەکەی زۆر باشە ئەویش ئەبینین لە سوپەر مارکێتەکان ئەگەر بچی لە زۆربەی سەرەجەکانە ماسی ئەبینی کە هاتووە ئەکرێ ماسی قوتوو ڕاستە من خۆم حەزم لە خواردنی قوتوو نییە بە گشتی حەز ناکەین تەشجیعی خەڵک بکەین بڵێین خواردنی هەڵگیراو و خواردنی قوتوو بخوا بەڵام تەنها بۆ ماسی من پێم باشە چونکە ماسیەکان هیچ شتێکی لێ ناکرێ وەکو شتێک نیە هاڕرابێ و مەوادی زۆری بۆ زیاد کرابێ تەنها ماسیەکە ئەخرێتە ناو زەیتەوە و تەواو ئێمە ئەو ماسیە قوتوانە ئەگەر بشخۆین ئەو ڕۆن و مادانەی پێوێتی ئەیڕژین یەعنی ناچین ئەگەر بتەوێ تەندروست بی ناچی ماسیەکە لە ناو قوتۆکەی خۆیا گەرم بکەیتەوە یا بە ڕۆنەکەی خۆی بیکەی نا وا باشترە کە هەڵەبچڕی ئەو ڕۆن و ئاوەی پێوێتی بیڕژی ئەو زەیتە ئەگەر quality ەکی زۆر باشیش نەبێ، چونکە ئێمە ئەزانین پیشەسازیەکان هەموو چاویان یەکەم شت لە پارە و قازانجە، لەگەڵ ئەو مادانەشی زۆربەی زۆری تۆ فڕێ ئەیەی، ئنجا گۆشتی ماسیەکە لە تاوەیەکا خۆت لە ماڵەوە حەزت لێیە، هەندێک بەهاراتی پێویست، هەندێ پیاز، زەیتێکی پاک، زەیتی زەیتون یەکێکە لە زەیتە زۆر زۆر تەندروستەکان، بیخۆیت. ئەتوانی تەعویزی باشترین جۆری ماسی کە لە وڵاتەکەی خۆشتان نیە و هەرزانیشە بیەیتەوە. دکتۆر ئێستا لەوانەیە بینەرەکانمان پرسیاری ئەوەیان هەبێ ئێستا یەک جۆری ماسی هەیە کە ڕۆژانە هەموومان بەکاریەنین ئەویش پێڵێن ماسی کارب کە لە حەوزەکانا ئیتر بەڵێ. لێرە بەخێو بکرێ یاخو لە هەندێ ناوچەی تری عێراقا بەخێو بکرێ کە بەڵێ هێنرێتەوە وایە. ئەم جۆرە ماسیە تا چەند توانین ئێمە سوودی لێوەرگرین بۆ ڤیتامین دی؟ دووبارە ئەڵێمەوە ماسی کاربیش ماسیەکی زۆر باشە باشە. و خواردنی ئەو ماسیە بڕێکی زۆر باش لە ماددە پێویستەکان لە یۆد لە چونکە وەکو وتم ئەبێ ڕێنمایی تەندروستیان بێتێ ماسی هەر ئەوە نیە داینێیت و عەلەف ئەو عەلەفانەش ئەبێ جۆرەکەی وابێ کە زۆربەی ئەو شتانەی تیا بێ چونکە ئەو عەلەفەی کە تۆ ئەییتێ ماددەکانی ئەچێتە لەشی ماسێکەوە کەواتە ئەگەر ئێمە چاودێری ئەو بەڕێزانە بکەین کە ئەمە بەڕازی پڕۆژەیەکی نیشتیمانیە و خزمەتە بۆ ئابووری و بۆ تەندروستی خۆشمان، بەڵێ من پێم باشە تەنانەت ئەو ماسیانەی کە لە وڵاتی خۆشمانە لە حەوزەکانا بەرهەمێنێن شتی زۆر باشن و خواردنیان زۆر تەندروستە. زۆر باشە دکتۆر باسمان لە ئەو بابەتانە کرد کە ئەبێتە سەرچاوەیەک بۆ وەرگرتنی ڤیتامین دی، با ئێستا کەمێک قسە لەسەر نیشانەکانی کەمی ڤیتامین دی بکەین، با بزانین ئێمە چۆن درک بەوە بکەین کە ڤیتامین دی لە جەستەمانا کەم بۆتەوە، چ نیشانەیەک لە ئێمەیا دەرەکەوێ؟ بەڵێ زۆر جوانە، پێش ئەوەی ئەوە بکەم یەک ڕوونکردنەوەی بەسیت دێم، ڤیتامین دی چی ئەکا لە لەشی ئێمەیا، ئەو کاتە تێئەگەین ئەگەر نەبوو چی ڕووئەیا. گرنگترین. ئیشی ڤیتامین دی ئەوەیە کە یەکەم یارمەتی مژینی کالیسیۆم و فۆسفەی دەیا لە ڕیخۆڵەمانە. کەواتە ئێمە گەر خواردنیش بخۆین بەس ڤیتامین دی مان کەم بێ ئەو کالیسیۆمەی خواردنەکە نامژرێ. ڤیتامین دی لە ڕیخۆڵەیا دانیشتووە بزەبت وەکو چۆن حەرەسێ لەو دەرگایەیە بۆ دەکات ئەنجا ئیتە ژوورەوە ئەو ڤیتامین دیە لە ڕیخۆڵەیا نەبێ ڤیتامین کالیسیۆم و فۆسفەیت نامژرێ. کاری دووهەمی ئەوەیە لە گورچیلەکانە ئەگەر کالیسیۆمێ لە خوێنەوە فلتەر کرێت بۆ بچێتە دەرەوە بۆ ناو میز نایەڵێ بڕوا ئەیگەڕێنێتەوە کەواتە لەسەر گورچیلەش جاریچکە کالیسیۆم و فۆسفەیت فۆسفەرەس ئەگەڕێنێتەوە. کاریگەری سێهەمی گرنگی ئەوەیە کە ئەم ڤیتامین دیە یارمەتی ئەم کالیسیۆمە ئەیا بنیشێنرێت لەسەر ئێسقان، خانەکانی ئێسقان کە پێیان ئەڵێن osteoblast بەهۆی ڤایتامین دیەوە ئەتوانێت کالیسیۆم، ئەگینا ئەو ئێسقان و ئەو دانە پتەوە چۆن دروست دەبێ ئەگەر تەنها ڕیشاڵە پڕۆتینە ناسکەکە بێ؟ بۆیە کەمی ڤایتامین دی یەکەمین شت لە مناڵا ئەبێتە هۆی شتێک کە پێڵێن ئێسکە نەرمە بە عەرەبی پێڵێن کساح، Rickets، ئەم نەخۆشیە بەهۆی کەمی ڤایتامین دیەوەیە، سوپاس بۆ خوا ئێستا زۆر کەم ئەیبینین لای خۆمان و بێ گومان پسپۆڕانی مناڵان زیاتر ئەگەر حاڵەت هەبێ ئەیبینن، بەڵام جاران زۆر زۆر بوو ئێستەش لە هەندێ لە وڵاتە هەژارەکان و ئەفریقیەکانا ئەیبینی مناڵێکی جوانە تازە پێی گرتووە تەمەنی لە چەند ساڵێک تێپەڕێ سەیرەکەی ئێسقانەکانی بە تایبەتی خوارەوە ئەم ئێسقانانەی سەیرەکەین ئەچەمێتەوە پێڵێن بۆلێک یانی چەماوە و سەقەت ئەبێ و مناڵە ئەگەر زوو فریای نەکەوین چونکە ئێسکەکان ئەوەنە زەعیفن کێشی لەشی ئەو مناڵە ڕاناگرێ بۆیە ئەچەمێتەوە کەواتە ئەمە یەکەم شت لە مناڵا بێتە هۆی چەمانەوەی ئێسقان لە گەورەیا ئەبێتە هۆی لاوازی ئێسقان بۆیە سەیریان کردووە لە گەورەیا بە تایبەتی لە پیرا ئەگەر ڤیتامین دیان کەم بێ کەوتن زۆرترە و شکانن زۆرترە لەبەروی لە پیرە ئێسک لە ناسکە بێتەوە وەکو خۆمان ئەڵێین پیری وا هەیە لە ماڵەوە هەر تەنها کە ئەچێ ئەینێ بۆ توالێت لە ماڵەکەیا ئەکەوێ یان جاری وا ئەڵێ دەستنوێژی شت تۆزێ قاچی بەرز کردەوە بۆ سەری کەوت سەیرەکەن ئێسقانی قاچ بە تایبەتی ئەم ئێسقانەی ڕان کە پێڵێن ملی ئەم ئێسقانە femur neck ئەشکێ و ئەم حاڵەتانە زۆرە تەواو ئیتر لەسەر جێگاش ئەکەوێت و ئیتر قورسە بێ یا بێ نەشتەرگەریی گەورەی بۆ بکرێ یا گەر خوا نەخواستە بۆی نەکرێ خراپتر تا ماوە بێ خزمەت کرێ کە ئەمە ئەرکە بۆ هەموو خێزانەکە لەبەرئەوە بەڵێ گرنگترین کاریگەری ڤایتامین دی کەمی لەسەر ئێسکە بەس تەنها لەسەر ئێسک نییە بینراوە ئەو کەسانەی ڤیتامین دیان کەمە زیاتر تووشی زەخت ئەبن، زیاتر تووشی شەکرە ئەبن، تەنانەت زیاتر تووشی شێرپەنجەش ئەبن. چەنەها توێژینەوە ئیسپاتی کردووە کە پەیوەندی هەیە لە نێوان کەمی ڤایتامین دی و تووشبوون بە شێرپەنجە، بەتایبەتی شێرپەنجەی کۆڵۆن، ڕیخۆڵەکان، مەمک لە ئافرەتانە، شێرپەنجەی پرۆستات لە پیاوە، شێرپەنجەی پەنکریاس. وە نەک ڤایتامین دی هەر گرنگە و کاریگەرە لە تووشبوونا، بینیویان لە چارەسەری شێرپەنجەشا ئەوانەی ڤایتامین دیان ئەیرێت و ڕێژەکەی normalize ئەکرێتەوە، ڕێژەی مردنیان زۆر کەمترە لەو کەسانەی کە با چارەسەریش وەرگرن بۆ شێرپەنجە بەڵام ڤایتامین دیان کەمە. ئافەرم ئەوە ئێستا ویستم بە تایبەتی بە جیا باسی کەم. بینراوە ڤایتامین دی ڕۆڵێک من لە هەوەڵ یەک ئاماژەم پێکرد وتم هەموو خانەیەک لە لەشی ئێمەیە هەموو خانەیەک شوێنێکی تیایە ڤایتامین دی ئیشەکا لەسەری لەبەرئەوە ئەو خانانەی لەشی ئێمە کە بەرپرسیارن لە بەرگری کە بریتین لە جۆرەکانی لیمفۆسایتەکان پێویستیان بە ڤایتامین دیە و ڤایتامین دی کارێکی گرنگی هەیە لەسەر کاریگەریان بۆیە ئێستا لە کۆرۆنایە سەیرەکەی ڕێنمایەکان بەبێ عیلاجیک یەکسەر ئەڵێ زینک بخۆن ڤایتامین دی بخۆن چەنەها توێژینەوە ئیسپاتی کردووە ئەو کەسانەی ڕەبویان هەیە تەنگەنەفەسی ئەگەر کەمی ڤایتامین دیان هەبێ زۆرتر تووشی نەوبە تووشی attack ی تەنگەنەفەسی ئەبن وەک لەو کەسانەی تر. بینراوە ڤایتامین دی گرنگە بۆ جوان ئیشکردنی، ئێمە کە وتمان ڤایتامین دی موهیمە بۆ ئیشی کالیسیۆم، ئەی کالیسیۆم بۆچی موهیمە؟ ئێجگار زۆرە ئیشەکە، ئیشی دەمارەکانمان، مێشک و دڕکە پەتک و دەمارەکان بەبێ کالیسیۆم ئەو کارەباییەی کە ناویان بە جوانی ئیش ناکرێ. ماسولکە لە ڕۆژێکا ملیارەها جار لە جوڵەی ماسولکەیا تۆ بەردەوام ئەبێ ئەم ئایۆنانە بچنە ناوە و بێنەوە دەرەوە بچنەوە ناوە ئەی گەر کەم بوو ئەسڵەن سەیرەکەی ماسولکەکانمان بێهێز ئەبن و ناتوان کاری خۆیان بکەن. کەواتە دکتۆر کەمی تەرکیز و بێهێزی و لاوازی و ئەوانەش کاریگەری ئەبێ؟ بەڵێ تەنانەت خوێنبەربوون چونکە لە پڕۆسەی خوێنمەیینە لە قۆناغێکا پێویستیمان بە کالیسیۆمە. کەواتە بەڕاستی پرۆسەکە پرۆسەیەکی فراوانە و بۆیە کەمی ڤایتامین دی لەسەر گشتی تەندروستیمان کاریگەری هەیە، هەندێکیان ڕاستەوخۆ هەندێکیشیان ناڕاستەوخۆ، تەنانەت وەکو ئاماژەم پێکرد بۆ نەخۆشیە درێژخایەنەکان، بۆ نەخۆشیەکانی دڵ، ئیسبات بووە بە سەدان توێژینەوە کە mortality واتە مردن و مەترسی لەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە زۆر زیاترە ئەگەر ڤایتەمین دیان کەم بێ وەک لەو کەسانەی ڤایتەمین دی. دکتۆر ئێستا بە پێی ئەو ڕێنمایانەی بەڕێزت بۆ نموونە کەسێکی ئاسایی کە هیچ گرفتێکی نییە چۆن دڵنیا بێ لەوەی کە ڤیتامین دی کەمە یاخود ڤیتامین دی بە پێی پێویست لە جەستەیەتی ئەمەش وەکو نەخۆشیەکانی کە وەکو دکتۆرە بەڕێزەکان وەکو بەڕێزتان کە ئاماژەی پێن کۆمەڵێ نەخۆشیە بێ تۆ شەش مانگ جارێک یاخو کۆمەڵێک ئەندامەکانی جەستە پشکنینی بۆ ئەنجام بەی ڤیتامین دی تا چەند گرنگە ئێمە پشکنین ئەنجام بەین یان چۆن دڵنیا بین ئێمە کە ڤیتامین دی لە جەستەمانا کەمە؟ جوان ئەم پرسیارە گرنگیەکەی لەوایە هەندێک جار زۆر کەس یا حەتتا لەگەڵ ڕێزما زۆر لە پزیشکانیش ئەم فەحسە نانووسن چونکە ئەو کەسە ئەڵێ من دکتۆر عەیبم نییە بەڵام کە فەحسی بۆ کەی زۆر کەمە ئێمە ڕێژەی نۆرماڵەکەمان لەوانەیە بە قیاساتی ئەوانەی ئێمە ئەڵێین 30 باشە لە 30 بۆ 20 کەم بۆتەوە بەس لە 20 کەمتر زۆر کەمە بۆیە ئەو کەسانەی کە پشکنینیان بۆ ئەکەین و ڤایتەمین دیە بە تایبەتی لە 20 کەمترە ئەبێ چارەسەر وەرگرن. کەواتە چارەسەرەکان دکتۆر دواتر قسە لەسەر ئەوەش بکەین. نابێ چاوەڕێ بکەی زۆر کەم بێتەوە و گرفتی تەندروستی گەورە دروست کا ئەنجا چارەسەری کەین. لەبەرئەوە بەڵێ کردنی فەحسەکە گرنگە بەس ئەمە فەحسێک نیە وەکو یەکێ شەکرەی بێ هەموو ڕۆژێ بیکا یا هەموو مانگێ بیکا بەڵام تۆ گەر ساڵی یەک جاریش بیکەی زۆر کافیە تەنها دڵنیا ئەبی کە ئەو ئاستی ڤیتامینە لە لەشتا لە خوێنتا بڕێکی گونجاوە یان کەمە چونکە وەکو ئاماژەم پێکرد بە تایبەتی بۆ هەندێک گروپ یانی لە پیرا زۆر موهیمە لە مناڵی تازە پێگەیشتوو کە پێ ئەگرێ تا تەمەنی دوانزە ساڵان زۆر گرنگە لە ئافرەتی دووگیانا زۆر گرنگە لەو کەسانەی شەکرەیان هەیە ئەمەش خاڵێکی کەی بیرخستمەوە یانی بینراوە کەمی ڤایتەمین دی کاریگەری هەیە لەسەر کۆنترۆڵی شەکرەش یانی بۆ نمونە نەخۆشی خۆی عیلاج وەرەگرێ ئەنسۆلین وەرەگرێ بەڵام ئەگەر ڤایتەمین دیەکەی کەم بوو حەتتا ئەنسۆلینەکەش کاریگەریەکەی جوان ئیش ناکات چونکە بینراوە کەمی ڤایتەمین دی ئەو شتەی کە پێڵێن insulin resistant واتە ئیش نەکردنی ئنسۆلین زیاکە کەواتە ڕێکخستنەوەی ڤایتەمین دیەکە وا ئەکا ئەو دەرمانەی وەری ئەگرین بۆ شەکرەکەش باشتر ئیش بکات بۆیە بەڵێ گرنگە ئەم ڕێنمایە تەندروستیە ئەم ڕۆشنبیریە تەندروستیە لە ناو هەموومانا بڵاو بێ و بزانین ئێمە وڵاتێکین تا ڕادەیەک کەمی ڤایتەمین دیمان هەیە و وەرگرتنی ڤایتەمین دی بە بڕێکی گونجاو. ئەم ئاخر خاڵ کە حەزەکەم ئیشارەتی پێ بکەم ئەویش ئەوەیە ئێمە بە دوو شێوە ئەو پرسیارەی لانە خان کە وتی چۆن چارەسەری بکەین جگە لە خواردن و وەرزشی تەندروست هەند کە کەممان هەبوو ئەبێ وەریگرین. ڤایتامین دی بە شێوەی قەترە هەیە بە تایبەتی بۆ مناڵان، بە شێوەی حەب هەیە بۆ گەورە، بە شێوەی دەرزیش هەیە. کامیان باشترە؟ کامیان باشە؟ ئەم پرسیارە زۆر موهیمە چونکە تۆ ڕۆژانە خەڵک پرسیارت لێکەم. Drop، قەترەکە بۆ مناڵ زۆر ئاسانە بیخوات بە شتەوە بە قەت شیرێکەوە شتێکەوە بۆ گەورەش ئەبێت بۆ هی گەورەش دروست کراوە بە بڕێکی دکتۆر ئەگەر زۆر بە کورتی بێ سوپاست دەکەین. بەسەر چاو. حەبەکان ئاسانە وەرگرتنی بەڵام عادەتەن ئێمە حەبەکان بە پێی ئەو بڕەی تیایەتی مەسەن هەیە هەزاری پێنج هەزاری دە هەزاری 25 هەتا بڕەکە کەم بێ بۆنمونە گەر هەزاری بێ بێ تۆ ڕۆژانە دەنکێ بخۆی چونکە ڕۆژانە 400 بۆ 800 دەبێ. ئەگەر پێنج هەزاری بێ ئەکرێ بە دوو ڕۆژ جارێ سێ ڕۆژ جارێ بوو بە دە هەزاری هەفتانە بوو بە 25 هەزاری دوو هەفتە دەرزێکانیش ئەکرێت بشکێنرێ و بە شیرە و شەربەتەوە بخورێتەوە ئەشکرێ لێ بدرێ بە ماسولکە بەڵام بە گشتی زۆربەی توێژینەوەکان زیاتر لەگەڵ ئەوەیان بە شێوەی حەب وردە وردە وەرگیرێ نەک لەپڕ بڕێکی ئێجگار زۆر بۆ نمونە یەکێ لەو دەرزیانەی لە بازاڕا هەیە 300,000 unit ی تیایە بەینەما حەبێک 10,000 unit ی تیایە بۆیە دەرزیەکان لە حاڵەتی زۆر کەما بەکارەهێنین کە زۆر زۆر کەم بێ وەکو سەرەتایە بۆ زوو چاکردنەوە ئەگینا حەبەکە ئاسانترە و سوودی زیاترە.